بۆ جاری چوارەم ڕێگای مامەجەلکە شەقڵاوە لەلایەن هاوڵاتیانی حەوت گوندەوە بەڕووی ئۆتۆمبێلانی بارهەڵگر داخرا، کە ڕێگاکە پارێزگای سلێمانی و هەولێر و دهۆک بەیەکەوە دەبەستێتەوە. هاوڵاتیان دەڵێن، بەهۆی هاتوچۆی بارهەڵگرەکانەوە ڕێگاوبانەکانمان تەواو تێکچوونە و ژیانمان نەماوە. چەندین جار ئەو گوندەی خۆشناوەتی وەختی خۆی زەمانی حکومەتی بەعس وێران کرایە، قەناعەت کە ئەو ڕەزالەتەی ئێستا لەدەست ئەو تڕێلانەن دیتیە، ئەوەی ئەو تڕێلانە بەمەی کردیە سەدام حوسێن بەمەی نەکردیە، یانی ئەوەندە دە ژیانەکی نەخۆشداین کاکە یان جادە چیت کە بەدیلی وەی لێدەن یان وەرە قەرەبووی ئەو خانیانە بکەن و ئەمە بارەکەین لەو گوندانە ئەڕۆین یانی ژیان نیە بەڕاستی ئەمە تێداینە هەر لەو پەڕی نەخۆشدانە ئەو چا ڕۆژ پێش ئێستا کە خێزانم کارەبای لێدایە خوا ئاگادارە سەعات پێنجی هێوارێ کارەبای لێدایە سەعات 7:20 ئەمن گەیشتیمە مەفرەقەی مامەزەرکەی یانی بە دوو side ی جادە قەپات کرا باشە خێزانم شتەکی لێ هات با یانی بمر بە سایەق ترێلە ئەیگۆ چ حکومەت داهات ئەیگۆ چ. بەهۆی داخرانی ڕێگاکانی هیران و نازەنین و سکتان و بالیسان و کۆیە، بارهەڵگرەکان هاتوچۆیان گواستەوە بۆ ڕێگای مامەجەلکە، دواجاریش دانیشتوانی حەوت گوند ڕێگای مامەجەلکەیان بەڕووی ئۆتۆمبێلە بارهەڵگرەکاندا داخست و دەڵێن، ڕێگاکەی ئەوان لاوەکییە و بازرگانی نییە و تاوەکو حکومەت کێشەکە چارەسەر نەکات و ڕێگا و بانەکانیان نۆژەن نەکاتەوە، بەردەوام دەبن لە داخستنی ڕێگاکە. بە قورعان کاکە هیچ ژیانن نمایە وەڵا یعنی لەبەر تۆز و لەبەر بۆن و برێم یعنی حەچی خراپە هەمووان تووشی نەخۆشی بووینە تووش عەساسیە بووینە نە زراعەتمان مایە نە باخچە و بەراتمان ما یعنی هیچمان پەرەوەرنە خەلاس بوو مریشک و قاز و حلە شۆن هاچی بکەویتە سەجادەی نامینێ. ئەو سێ جار چار جارە ڕێن گرتیە حکوومەتیش هاتیە و وعدی دایە و هیچیش نا بەڕاستی ئەمەش داواکارین ینی ئەو ڕێسا گرتیتن داواکاریشن حکوومەت بێتە خەت بەڕاستی ینی ئەو سیارە بار هەرگرانە لە کۆر ئێرە بکاتەوە بەڕاستی ینی ئەو ڕێیانە هەموو قەپاتن بەس ئەوە کرایتەوە قورسایی و سنگایی ینی ئەو جادە خۆ دەبەر ئەو ئەوەی ناگری بەڕاستی. ماوەیەکە ئۆتۆمبێلە بارهەڵگرەکان لە هەرێمی کوردستان کێشەی هاتوچۆیان لە نێوان پارێزگاکانی هەرێم بۆ دروست بووە و ناوە ناوە ڕێگاکانیان بەڕوودا دادەخرێن، سەرەڕای ئەو باجە زۆرەش کە لە شۆفێرانی بارهەڵگر وەردەگیرێت، بەڵام ئەو پارەیە نەخراوەتە خزمەت ڕێگاوبانەکان و زۆرینەی ڕێگاکان وێرانەن. نەبردنەسەری بەڵێنەکانی حکومەت بۆ چارەسەرکردنی گرفتی ڕێگاوبانەکانی حەوت گوندی سنووری قەزای شەقڵاوە وایکرد بۆ جاری چوارەم حەوت گوندی ناوچەکە ڕێگاکە بە ڕووی بارهەڵگرەکان دابخەنەوە. لە ئێستادا تەنها ئۆتۆمبێلی بچووک دەتوانێت هاتوچۆ بکات، دەڵێن تاوەکو گرفتەکەش چارەسەر نەکرێت ڕێگاکە بە ڕووی بارهەڵگرەکاندا ناکەنەوە. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، گوندی مامەجەلکە لە قەزای شەقڵاوە.